زۆربەی خانمان ئێمە کۆندیشنەر بەکارێنین و لە ڕووی زانستە و سلمێنراوە کە کۆندیشنەر شتێکی زۆر زۆر باشە بەکاربێنرێ، خاسەتەن بۆ قژێک کە زۆر وشک بێ. وە سەراحەت بیڵێین دکتۆرە خان، ئێستا خەڵک نییە قژی سەری تاڵەکانی وشک نەبوو بێتەوە. من باسی خانمان زیاترەکەم، باشە؟ لە پیاوانە لەوە چێ ئەو شت مشکلەیە زۆر نەبێ بۆ بەهۆی چیەوە؟ بەهۆی چیەوە؟ ئەمە فاکتەرەکانە. یەکەمیان پێش هەموو شتێ، زۆربەی کەسەکان بە مناڵی پچووکیشە و بیبینە ئاوەکەمان ئێستا وای لاتۆ ئاوی وڵاتی ئێمە کلۆری زۆر تێئەکرێ بۆ بۆی بەکتریاکان بکوژێ. یعنی ئەمە لە ناحیەی سەلامەتی و شتێکی سەلامەتە، بەڵام لە ناحیەی ئەوەی کە دەمج بکا و پێست بشکێنێ و باریێرەکانی پێست بشکێنێ و لە هەمان کاتا قژیش وشک کاتە و کیوتیکڵەکەی وەکو چۆن خۆی کیوتیکڵی سەر قژ ڕێکە هینی کات، یعنی تقصف کات، هەمومان دوچاری ئەو مشکلەیە بووینەتەوە. ئێستا لەوانەیە قژی خۆم خراپترینەکە بێ، هەرچەندە ئێستا لەوە تی بۆیەکە گۆڕاوە تۆزێ باشتر بووە. ئەکەواتە مەوزوعی ئاوەکە پێش هەموو شتێکە کلۆری تایە. کۆندیشنەرەکان وا پێکاتەکەی وا دروستکراوە کە ئەو شێدارکەرە و ئەو مڕەتبانەی کە تایەتی زیاتر بێ لە شامپۆ، شامپۆ زیاتر وا بەکارێنێ بۆی چەورێکە لابرێ. بزبط، بەڵام کۆندیشنەر بە پێچەوانەوە سۆ لەبەرەوەی بە پێچەوانەی شامپۆ ئیشەکان نابێ بیەی لە بێخی سەرەکە. غەڵەتترین شتە چونکە بێخی سەرەکە و بە هینی ئەڵێیتەوە، هەستیاری ئەهێڵیتەوە لە هەمان کاتا. دوای ئەوە دوای کە بتێشانەیەکی سەیرەکەی زوو قژوەرینە بۆ دروستەکە. زۆر کەسی شێ هەستەکەم دوای بەکارهێنانی زۆر ماوەیەک لە کۆندیشنەر کە بۆ بێخی سەری بەکارهێنا توش حاڵەتی خوران و بە هەستیاری دروستەکە بۆیە وا باشترە لە زانستا سەلمێنراوە کە وا باشترە ئەویش هەر بگیرێتەوە ئەگەر نەشگیرایە بیرێ لە سەری تاڵەکان. خۆی قانونێک هەیە لە مەوزوعی کۆندیشنەر بەکارهێنانە، ئەڵێ لە چونکە هیواهەیە قژی زۆر درێژە، ئەڵێ لە چینتەوە، یعنی واتە لە چەناگەوە ببوورە ناوەکەم بیرچۆ لە چەناگەوە لێرە بەرەو خوار لێی بە چەناگە و بەرەو خوارەوە لێیە. ئەگەر کەسێک بە عەکسەوە قژی زۆر کورد بوو، ئەوە هەرت لە سەری تاڵەکانی ئاو هیچی تر تاوە. زۆر باشە.